دوابەدوای مشتومڕ و گێرمەوکێشەیەکی زۆر، عێراقییەکان ڕۆژی یەکشەممە دەچنە سەر سندوقەکانی دەنگدان بۆ هەڵبژاردنی نوێنەرانی خۆیان بۆ پەرلەمانی وڵاتەکە. پێشتر عێراقییەکان ژمارەیەک ڕێوشوێنی نوێیان دانا بۆ ئەم هەڵبژاردنە پێشوەختەی داوای سەرەکی خۆپیشاندەرانی عێراقی بوو. نەتەوەیەکگرتووەکان ستایشی ئەو ڕێوشوێنە نوێیانە دەکات. سیستەمێکی نوێی هەڵبژاردن دانراوە، دەنگدەر دەتوانێت دەنگ بە کاندیدە سەربەخۆکان بدات نەک هەر تەنها بە لایەنە سیاسییەکان. پێشتر 18 بازنەی هەڵبژاردن هەبوو، ئیستا 83 بازنەیە. ئەزموونەکانیش لە جیهاندا نیشانیان داوە دەنگدان لە بازنەی بچووکدا پەیوەندییەکی تۆکمە دروست دەکات لە نێوان دەنگدەر و نوێنەرەکانیدا. نەتەوەیەکگرتووەکان ئەم هەڵبژاردنە پێشوەختەی ڕۆژی یەکشەممەی عێراق بە گرنگ ناودێر دەکا، هەر بۆیەشە بایەخێکی زۆر دەدات بە سەرکەوتنی هەڵبژاردن. نەتەوە یەکگرتووەکان تیمێکی زۆر گەورەتر دادەنێت بۆ پشتیوانیکردن لەم هەڵبژاردنە، لە ڕاستیدا ئەمە یەکێکە لە گەورەترین پڕۆژەکانی یوئێن لە جیهاندا بۆ یارمەتیدانی تەکنیکی هەڵبژاردن، بە بەراوەرد لەگەڵ ساڵی 2018 پێنج هێندە زیاتر کارمەندی یوئێن دانراون. ئەوروپاییەکانیش ئەم هەڵبژاردنەی عێراق بە گرنگ دەزانن و دەستیشیان کردووە بە یارمەتی و کۆمەکی تەکنیکی بۆ تەواوی پرۆسەی هەڵبژاردن لەو وڵاتەدا. بۆ یەکەمجارە یەکێتی ئەوروپا کارمەندانی خۆی لە دەزگای چاودێری هەڵبژاردنەکان دەنێرێت بۆ ئێراق لەسەر بنچینەی هەڵسەنگاندنێکی بابەتیانەی ڕاوەرگرتنە گشتیەکان. ئەرکی ئەم دەستەیەش ئامادەکردنی ڕاپۆرتێکی فرەلایەنی گشتییە بۆ یارمەتیدانی پەرەپێدانێکی زیاتری هەڵبژاردن لە ئێراقدا. بەڵام یەکێتی ئەوروپا داواش لە عێراقییەکان دەکات تا چارەسەری زۆر دۆسێی گرنگ هەیە بیکەن کە پەیوەندییان هەیە بە مافە بنچینەییەکانی هاوڵاتیانەوە. Security situation in the country. ڕەوشی ئاسایشی لە ئێراقدا بەداخەوە ڕەوشێکی قورسە. هەر لەم ماوەی ڕابردوودا مەخابن هێرشێکی تری خوێناوی لە کەرکوک کرا. یەکێتی ئەوروپا بەردەوام دەبێت لەناو هاوپەیمانەتیی جیهاندا، لە وڵاتێکی سەروەردا، هەرگیز جێگەیەک نییە بۆ تێرۆریزم یان دەستە و تاقمە خوێنڕێژەکانی وەک داعش. بێ لەوە، توندوتیژی و هەراسانکردن هەن دژی چالاکوانانی سیاسی و ڕۆژنامەوانان و داکۆکیکارانی مافەکانی مرۆڤ. هەموو ئەم ڕەهەندانەی ڕەوشی ئاسایشی پێویستە چارەسەر بکرێن، بەتایبەتیش کە هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانیش لە ئارادایە. شیکەرەوە ئاماژە بە نیگەرانییە قووڵەکانی دەنگدەرانی عێراقی دەکەن، بەتایبەتیش لەو ڕەوشەی بەر لەم هەڵبژاردنە پێشوەختەی وڵاتەکەدا هەیە. زۆربەی خەڵک لەسەر هەڵبژاردن هەستێکی بێهیوایان لەلا دروست بووە، هەرچەندە داوای هەڵبژاردنی پێشوەختیش دەکرا، خەڵک لەو بڕوایەدان ڕەوشی بەر لە هەڵبژاردن ئەو ڕەوشە نییە کە داوایان دەکرد، هەست بە ئاسایش ناکرێت، چالاکوانان وەها هەست دەکەن لەوانەیە بکوژرێن، دەستگیر بکرێن یان تەنانەت نەتوانن بەشداری لەم دەنگدانەدا بکەن بەو شێوەیەی کە دەیانەویست. خۆش هاتنەوە بۆ چاوی واشنتن، هەڵبژاردنە چاوەڕوانکراوەکەی عێراق تەوەری بەرنامەی ئەم هەفتەیەمانە. ئەم هەڵبژاردنە پێشوەختە لە نێوەند و دامەزراوە گرنگەکانی جیهاندا بە بایەخەوە لێی دەڕوانرێت و پێویستیشە بزانین چ شتێک هەیە وەهای کردووە نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپاش ئاوەها بە بایەخەوە لەم هەڵبژاردنە بڕوانن. جا ئازیزانم هەر بەم پرسیارەوە دەچمە لای دکتۆر محەمەد شەریف پسپۆڕ و شیکەرەوەی سیاسی. دکتۆر سەرەتا زۆر سوپاس بۆ ئامادەبوونت. بۆچی یوئێن و یەکێتی ئەوروپاش زۆر بە گرنگیەوە لەم هەڵبژاردنە پێشوەختەی عێراق ئەڕوانن؟ ئەم کاتەتان باش کاک بەڵێن، بەڕاستی وەک جەنابت ئەزانی حکومەتی پێشوو کە بە سەرۆکایەتی دکتۆر عادل عەبدولمەهدی بوو لە ژێر فشارە لە مانگی یانزەی 2019 بە ناچاری دەستی لە کار کێشایەوە و ئەو حکومەتەی کە دوای عادل عەبدولمەهدی دروست بوو حکومەتێکی شڵۆق بوو حکومەتێکی لاواز بوو شەرعیەتی گەلی لە پشت نەبوو و مزداقیەتیشی نەبوو تا ڕاددەیەکی زۆر لەبەرئەوەی گەل ظەنی پێ نەبوو. نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپا زۆر مەبەستیانە کە ئێڕاق لەم قەیرانە دەربێنن، بۆ یەکەم جارە لە مێژووی نەتەوە یەکگرتووەکانە کە 130 چاودێری نێونەتەوەیی بنێرێت بۆ چاودێری هەڵبژاردن و زیاد لە 600 کارمەندی ناوخۆشی دەستنیشان کردووە بۆ ئەم کارە. لە لایەکی تریشەوە یەکێتی ئەوروپا یەکەم جارێتی لە مێژووی خۆیا کە خەڵک بنێرێ بۆ چاودێری هەڵبژاردنەکانی عێراق، ئەویش 80 پسپۆری نێودەوڵەتی ناردووە. دیارە نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپا لە قەیران ئەترسن، ئەزانن پێویستە عێڕاق حکومەتێکی شەرعی هەبێ کە مزداقیەتی هەبێ لای گەل، حکومەتێکی بەهێز بێ و نەهێڵرێت پرۆسەی دیموکراسی لە وڵاتی عێڕاقا پەکی بکەوێ و شکستی پێ بهێنرێت. هەر لە دەرەنجامی ئەمەش ئەگەر ئەم ئینتیخاباتانە، ئەم هەڵبژاردنانە نەکرێت، چەندین ئیحتیمالات و ئەگەر هەیە، لەوانە بۆ نموونە ئیحتیمالی ئینقیلاب، لەوانە بۆ نموونە ئیحتیمالی شەڕی ناوخۆ. بەو هۆکارە دیارە نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپا بە گرنگی دەزانن کە پرۆسەی دیموکراسی عێراق بەردەوام بێت. وەک ئەشزانن ئەمە هەڵبژاردنێکی پێشوەختە. باشە دکتۆر بەڕای جەنابێ ئەو گرنگیەی کە هەم ئەوروپا و هەم نەتەوە یەکگرتوەکان داوێتی بە هەڵبژاردن لە عێراقدا ئەمریکاش بە هەمان ئەندازە ئەو ئەو گرنگیە بەو بەم هەڵبژاردنە دەدات؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەمریکاش بە هەمان ئەندازە گرنگی داوە بەم پرۆسەی هەڵبژاردنە. لە مانگی دووی ئەمساڵا نۆ پۆینت حەوت ملیۆن دۆلاری یاوە بە یونامی کە ئەو دەزگایەی نەتەوە یەکگرتووەکانە کە سەرپەرشتی عێراق ئەکات بۆ ئەوەی پرۆسەی هەڵبژاردن بە شێوەیەکی ڕێکوپێک بڕوا بەڕێوە، پرۆسەیەکی عادیلانە بێ، دادپەروەرانە بێ و شەفاف بێ. وەک بەڕێزتان ئەزانن یەکێک لە هۆکارەکانی هاتنی ئەمەریکا بۆ عێراق ئەوە بوو کە بەنیاز بوون چەکی کۆمەڵکوژ بدۆزنەوە، کاتێک کە چەکی کۆمەڵکوژیان نەدۆزییەوە، بوو بە ئەولەویەت لایان کە عێڕاق بخەنە سەر ڕێچکەی دیموکراسی، کەواتە سەرکەوتنی پرۆژەی دیموکراسی لە عێڕاق بە نسبەت ئەمەریکاوە جێی گرنگییە و مزداقیەتی خۆی پێ ئەپارێزێ لە کۆمەڵگای نێودەوڵەتیدا. لە عەینەن کاتیشا بەڕێز تەزانی ئەمەریکا ناتوانێ بە شێوەیەکی هەمیشەیی لە عێڕاقا بمێنێتەوە. ئەوە لە لای بەڕێزت مەعلوومە لە مانگی چواری 2003 وە ڕژێمی ئەو کاتەی عێڕاقیان ڕووخانووە و بوون و تەواجودێکی وازح هەیە لە وڵاتەکە و وردە وردەش مومکینە بکشێتەوە یان دوورکەوێتەوە لە عێراق تەبعەن کە ئەڵێم ئەکشێتەوە دوورەکەوێتەوە لە عێراق باسی ئێستا ناکەم یا لەم نزیکانە ناکەم بەڵام شتێکە کە حەتمەن لە دوا ڕۆژە هەر ڕوو ئەدات. باشە دکتۆر بەڕای جەنابت ئەمریکا لە دوورەوە دەتوانێت سەرپەرشتی ئەم هەڵبژاردنانە بکا؟ ئایا ئەمریکا ستراتیژیەتێکی دیاریکراوی هەیە بۆ بۆ عێراق کە بتوانرێت پشتی پێ ببەسترێ یاخود تەواوی هەموو سیاسەتەکەی تەنها لە هەناردەکردنی دیموکراسیدایە بۆ عێراق؟ نەخێر ئەمریکا بە هیچ شێوەیەک سەرپەرشتی هەڵبژاردنەکان ناکات و بگرە زۆر لە کەسایەتیەکان کە جاران مومکینە نفوزی هەبوو بێ بەسەریا وردە وردە بەرەو کەمبوونەوە ئەبن هەرچەنە چەندین کەسایەتی تر هەیە ئیستەش لە عێراقا کە دۆستی ئەمریکان و خۆیان بە هاوڕێی ئەمریکا زانن بەنسبەت ستراتیجەتی ئەمریکا لە عێراق ئەو مەبەستێتی کە عێراق بتوانێت لەسەر دووی پێی خۆی بوەستێت، حکومەتێکی بەهێزی هەبێت و لە قەیرانەکان بەدوور بێت، قەیرانی ئابووری، قەیرانی کەوتنە دەست میلیشیاکان بە تایبەت بۆ نموونە میلیشیای حەشدی شەعبی و لە عەینەن کاتیشا کە عێراق نەچێتە بواری ناسەقامگیری و دروستبوونی چەندین بارودۆخی وەکو ئینقلاب، وەکو شەڕی ناوخۆ هەتا دوایی. بەڵێ دکتۆر هەر لە پەیوەندی بە دۆسێی دیموکراسیەوە گەلی عێراق ئامادەیە بۆ دیموکراسی؟ گەلی عێراق وەکو هەموو گەلێکی تر وردە وردە پێ ئەگات و وردە وردە تەقەبولی دیموکراسیەت ئەکات وەک جەنابت ئەزانی تا 2003 پرۆسەی دیموکراسی لە عێراقا نەبووە وردە وردە گەلانی عێراق و دانیشتوانی عێراق ناضج ئەبن پێ ئەگەن بەڵام پرسیارێکی گرنگی تر هەیە کە ئەبێ لە خۆمانی پرسین ئەویش ئەوەیە ئایا گەلی عێراق متمانە و باوەڕی بە پرۆسەی دیموکراسی ماوە؟ لەم بەینە دەزگای گاڵپ بۆ ڕاپرسی دەریخستووە کە. تەنها سەدا چواردەی سوننەی عێڕاق بڕوایان بە پرۆسەی دیموکراسی هەیە و سەدا یانزەی شیعەی عێڕاق بڕوایان بە پرۆسەی دیموکراسی هەیە و تەنها 31% ی کوردی عێراق بڕوای بە پرۆسەی دیموکراسی هەیە. یەعنی کورد لە بەرزترین پلە دێت کە بڕوای بە پرۆسەی دیموکراسی هەیە، ئەویش بە بڕوای من ئەگەڕێتەوە بۆ نضوجی موئەسەساتی کوردستان وردە وردە، ئێمە چەند ساڵێکی زۆر پێش عێراقی عەرەبین و بەو هۆکارە وردە وردە خەریکە پرۆسەی دیموکراسی بەرەو نضوج و بەرەو پێگەیشتن ئەڕوا، بەڵام ملاحەزە بکەن لەو دوو ژمارەی تر سەیرەکەیت نە سوننە نە شیعە ئەو متمانەی ئەوتۆی نیە بە پرۆسەی دیموکراسی لە عێراقا. دکتۆر لە وەڵامی پرسیاری یەکەمدا ئاماژەو بەوە کرد کە ژمارەیەکی بەرچاو لە چاودێری نێونەتەوەیی هەن بۆ ئەم هەڵبژاردنەی ڕۆژی یەکشەممە دەکرێت لە عێراقدا، چاودێرەکانیش سەر بە نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپان، هەروەها ئەمریکا بڕی زیاتر لە 9 ملیۆن دۆلاری تەرخان کردووە بۆ یونامی هەر وەکو پشتیوانی بۆ ئەم هەڵبژاردنە. بە ڕای تۆ ئەمە کاریگەری دەبێت لەسەر ڕێگەگرتنێکی تەواوەتی لە فێڵ و تەڵەکەکردنی هەڵبژاردن؟ ڕەمە بە تەواوەتی بنبڕکردنی فێڵ و تەڵەکە شتێکی قورس بێ بە تایبەت لە وڵاتێکی وەکو عێراقا کە چەندین هێزی تایە و لە دەستی دەرەکیش حەتمەن ڕۆڵی خۆی ئەگێڕێت، بەڵام بە بڕوای من پەیابوونی کارتی بایۆمەتری و ئەجهیزەی ئەلکترۆنی بۆ ژماردن و ئەم جۆرە ئەجهیزە ئەلکترۆنیانەی تر کە پەیا بووە بۆ دەستنیشانکردنی ژمارەکان مومکینە فێڵ و تەڵەکە تا ڕاددەیەکی زۆر کەم کاتەوە لە چاو هەڵبژاردنەکانی ڕابردوو. چ شتێک جیاوازی دروست دەکات لە نێوان هەڵبژاردنی ساڵی 2018 ی عێراق و ئەم هەڵبژاردنەدا، بەتایبەتی کە جەنابت ئاماژەو بەوە کرد عێراق لە هەوڵی ئەوەدایە کە پێگەی نێونەتەوەیی خۆی جارێکی تر بەدەست بێنێتەوە، کەواتە ئەبێ جیاوازییەک هەبێ، ئەو جیاوازییە لە چیدایە لەم دوو هەڵبژاردنەدا؟ بەڕاستی عێراق لە قەیرانایە، یەعنی ئێوە ملاحەزە بکەن لە ئینتیخاباتی هەڵبژاردنی 2014 79% ی گەلی عێراق بەشدار بوو، لە هەڵبژاردنی 2018 44% بەشدار بوو و لەم هەڵبژاردنەی ڕۆژی دەی مانگە پێشبینی ئەکرێت کە 29% ی گەلی عێراق ئامادەی هەڵبژاردنەکان بێت. کەواتە عێراق بە شێوەیەکی گشتی لە قەیرانە، بەڵام گۆڕانکارییەکی گەورە ڕوویاوە، ئەویش لە شێوازی دابەشکردنی بازنەکانە. جاران عێراق بەسەر 18 بازنە دابەش بووبوو، ئیستە کراوە بە 83 بازنە. ئەم 83 بازنەیەش لەسەر داواکاری و تەئسیر و کاریگەری خۆپیشاندەرەکانی عێراق ڕوویا کە لە مانگی دەی 2019 وە دەستیان کرد بە خۆپیشاندان. مومکینە ئەمجارە ژمارەی حیزبەکان کە بەشدارن 267 کتلەیە و گۆڕانی شێوازی بازنەکان لە 18 وە بۆ 83 کارێک بکا کاریگەری هەبێ بۆ ئەوەی پارتە بچووکەکان یان گروپە بچووکەکان بتوانن دەنگ بێنن و نوێنەریان بچێتە پەرلەمانەوە، ئەمە تەبعەن گۆڕانکارییەکی گەورە دروستەکا لە پەرلەمانی عێراقا، بەڵام ئەمە لە چ کاتێکدایە؟ ئەمە لە کاتێکدایە کە گەلانی عێراق بەشدار بن و خۆیان نیشان دەن لە ڕۆژی هەڵبژاردنە لە دەی مانگە، بەڵام ئەگەر ئەوە ڕوونەدات زۆر زەحمەتە ئەم دەموچاوە تازانە بێن، ئەم گروپە تازانە بێن و ئەم کتلە تازانە بێن، واتە ئەو خۆپیشاندەرانە ئەو ڕەنجەی کە دایان بە فیڕۆ ئەچێت. بەڵام لە عەینەن کاتیشا ئێمە ئەبێ واقعی بین، من دڵنیام دوای هەڵبژاردنیش ئەکتەر و بکەرە گەورەکانی عێراق لە کوردستان، لە هەرێمی کوردستان، لە مەنتقەی سوننەنشینی عێراق عەرەبی و لە مەنتقەی شیعەنشینی عێراق عەرەبی، ئەوان پۆست و پلە گەورەکان وەرەگرن، بەڵام ئەمە مەعنای ئەوە نییە کە ئێمە گەشبین نەبین، چونکە ئەگەر بەشداربوونێکی باش هەبێ و کتلە و گروپی تازە داش داخڵ بێت بە پەڕلەمانی عێڕاق، ئەو وەختە وردە وردە پرۆسەی سیاسی عێڕاق دوای چەندین ساڵ بەرەو باشی و بەرەو پێگەیشتن ئەڕوات کە ئەمە شتێکی سروشتیە و وەک جەنابیش دەزانی پرۆسەی دیموکراسی عادەتەن پرۆسەیەکی درێژخایەنە ئەبێ واقعی بین ناکرێت تەوەقع بکەیت لە ماوەیەکی کەما دەرەنجامی گەورەت دەست دەکەوێت. دکتۆر بەر لەوەی بچمە تەوەری دووەمی بەرنامەکەمان ئەگەر بکرێ بە کورتی پێم بڵێ چ متمانەیەک هەیە ئەگەر ئەو گۆڕانکاریە دروست بوو خەڵکێکی زۆر بەشداریان لە هەڵبژاردنەکەی ڕۆژی یەکشەمەی عێراقدا کرد چ متمانەیەک هەیە ئەو لایەنە سەرەکیانەی لە نزیکەی هەژدە ساڵی ڕابردوودا فەرمانڕەوای عێراق بوون دەرفەت بدەن بە نەوەیەکی نوێی سیاسی لە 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 وڵاتەکەدا سەر هەڵبدەن و بەشدار بن لە پرۆسەی دروستکردنەوەی عێراقدا؟ بەڕاستی هیچ چاوەڕوانی گۆڕانکاری گەورە ناکرێت، بەڵام موجەڕەد بوون و هاتنەکایەوەی مەجموعەیەک کەسی تازە لەناو پەڕلەمانا مومکینە بە مروری زەمەن تەئسیر و کاریگەری هەبێت، بەڵام وەک وتم لە واقیعا بکەرە گەورەکان لە جێی خۆیانن، دەسەڵاتدارن و من تەسەورم وایە ئەوانەی کە ئەندامی ئەو پارتە سیاسیانەن بە دڵسۆزی ڕۆژی دەی مانگ بەشداری دەنگدانەکەن و مومکینە ڕێژەکان بەو شێوە گەورەیە نەگۆڕێت کە موقارەنەتەن بە ئینتیخاباتی 2018 یان 2014 من باسی داهاتوویەکی درێژخایەنەکەم نەک داهاتوویەکی کورتخایەن. دکتۆر دەگەڕێمەوە بۆ لای جەنابت، هەندێک لە شیکەرەوە لەو بڕوایەدان ئەو زەمینەی ناکۆکییە سیاسیانەی لە عێراقدا هەن دەشێت مژدەبەخش نەبن بۆ قۆناغی دوای هەڵبژاردن و دەشڵێن لەوانەشە ئەو مەترسیانە عێراق بگەڕێنێتەوە بۆ چوارگۆشەی یەکەم. بأن ما بعد الانتخابات پاش هەڵبژاردنەکان، لەو بڕوایەدام ئێراق ڕووبەڕووی مەترسی دەبێتەوە، بەتایبەتیش لەم ڕوانگەی قەیرانی ئێستای نێوان لایەنە چەکدارەکانەوە، دەتوانم ناویان بهێنم و خۆشم بەرپرسیارم لە ناوهێنانیان، قەیرانێک هەیە لە نێوان هاوپەیمانێتی دەوڵەتی یاسا و لایەنی سەدرییەکاندا، کەس ناتوانێت نکۆڵی لێ بکات، بەتایبەتیش کە پێشتر لایەنی سەدر ڕایگەیاند پۆستی سەرۆک وەزیری دەوێت، وەک ئەوەی ئەنجامی هەڵبژاردن دانرابێت و برابێتەوە و پۆستی سەرۆک وەزیری بۆ یەکلایی کرابێتەوە، ئەمە مەترسیدارە. کێشەکە لای عێراقییەکان هەر تەنها سنووردار نییە لە ناکۆکییە سیاسییەکاندا، بەڵکو ئاماژەش دەکەن بە لاوازی یان نەبوونی هەستی نیشتیمانیانە لەناو لایەنە سیاسییەکاندا، ئەمەش وەک لۆمەیەکی گەورە لە ئەستۆی ئەو لایەنە سیاسییانە دەنرێت. بس دائما كل الاحزاب. لایەنە سیاسییەکان، دەتوانین بڵێین هەمیشە کلک بوون بۆ وڵاتانی تر، هەندێکیان بۆ ئێران، هەندێکیان بۆ ئەمریکا، هەندێکی تریشیان بۆ وڵاتانی تر، ئەوانە بەرژەوەندی وڵاتانی تر دەخەنە پێش بەرژەوەندی وڵاتەکەی خۆیانەوە. عێراقییەکان بەردەوامن لە ناڕەزایی دەربڕین بەرامبەر دەسەڵاتداران و کاربەدەستانی عێراقی و ئێستاشی لەگەڵدا بێ بە کەمتەرخەم ناودێریان دەکەن لە بەرامبەر جێبەجێکردنی داواکانی خەڵکدا. بەردەوام دەبین لەسەر خۆپێشاندانەکانمان و لەسەر داواکانی گەلی ئێراق و لەسەر ئاشکراکردنی بکوژانی خۆپێشاندەرانی وەک ئیهاب ئەلوەزانی و ئەمجەد ئەلتائی و ئەو 800 شەهیدی دیکەی لە مەیدانەکاندا خەڵتانی خوێن کران. هەرچۆنێک بێت، کۆمەڵگەی نێونەتەوەیی لەو بڕوایەدایە تەنها ڕێگەیەک بۆ گۆڕانکاری گەورە لە عێراقدا هەڵبژاردنەکانە. To see Iraq emerge from uncertainty لە and پێناو division. ئەوەی ئێراق بێتە دەرەوە لە نادیاری و دابەشبوون و ببێتە ئەو وڵاتەی دەرفەتی بیستنی دەنگی هاووڵاتیانی تێدا بێت و سەربکەوێ، ئەوا یەکەم هەنگاوی ئەو ڕێگە دوورودرێژە دەنگدانە، ئێرە وڵاتی خۆتانە، ئایەندەی خۆتانە و دەنگیش دەنگی خۆتانە. دکتۆر محەمەد لە لە بەشی یەکەمی بەرنامەکەدا چەند جارێک ئاماژەت بە هەندێ ئەگەری نەخوازراو کرد لە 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 پاش هەڵبژاردن یان لە قۆناغی پاش هەڵبژاردندا یانی بۆ ئەگەری کودەتا هەبێ لە عێراقدا لە کاتێکا کە کە ئەم عێراقە نوێیە لەسەر ئەو بنچینەیە دروست بووە. حکوومەتەکانی حکوومەتی گەل بن نەک حکوومەتی تاکەکەس یا یا گێڕانەوەی ئەو ئەو دیکتاتۆریەتی کە پێشوو لە عێراقدا هەبووە. بەڵێ من بەش بە حاڵی خۆم بڕوام وانییە کە ئەگەری کودەتا یان شەڕی ناوخۆ لە ئەگەرە نزیکەکانە، بەڵکو تەسەورم وایە زیاتر درێژەدان ئەبێ بە بارودۆخی ئێستا. بۆ نموونە دوای هەڵبژاردنەکانی دەی دە، حکومەتێکی عێڕاقی تازە پێک دێت بە بەشداری هەرسێ پێکهاتەکەی کورد و شیعە و سوننە، بە هەمان شێوەی ئینتیخابات هەڵبژاردنی 2018 چۆن لە مانگی پێنجا هەڵبژاردن کرا لە مانگی دا حکومەت تەشکیل کرا چۆن لە هەڵبژاردنی 2014 لە مانگی چوارا هەڵبژاردن کرا لە مانگی هەشتا حکومەت تەشکیل کرا بە هەمان شێوە تەسەورم وایە کە دوای دەنگدان حکومەت تەشکیلەکرێ بەڵام کاتێکی درێژخایەنتری دەوێت. بەڕاستی هەستی نیشتیمانی بە گشتی نەماوە بە تایبەت لە هەرێمی کوردستان کە دیارە هەرێمی کوردستان وەکو نازنامە هەست بە ئینتیما بۆ عێراق ناکات. وەک جەنابیشتە ئەزانن سوننەی عێڕاقیش دوای ڕووخانی سەدام خۆیان بە پەراوێز کراو دەزانن، ئەوانیش مومکینە زۆر مورتاح نین لەم عێڕاقەی کە دێت. حاڵەتی سێهەمیش حاڵەتی شیعەیە کە بە شێوەیەکی گشتی بە تایبەت تەیاری فەتح لە ژێر کاریگەری و تەئسیری ئێرانان. کەواتە هەستی نیشتیمانی زۆر زۆر زەحمەتە دروست بێ لە کاتێکا کە گەل بەم سێ جۆرە دابەش بووە. بەڵێ ئەگەر ئەو هەستی بە عێراقی بوونە لە ناو هەرێمی کوردستاندا کەمە دکتۆر کەواتە بۆچی لایەنە کوردیەکان بەشداری لەم هەڵبژاردنەدا دەکەن؟ لەبەرئەوەی لایەنە کوردیەکان تێگەیشتوون کە هەلومەرجی ئیقلیمی و هەلومەرجی نێودەوڵەتی گونجاو نییە لەم قۆناغە بۆ ڕاگەیاندنی سەربەخۆیی، بەڵام ئەگەرێکی تر هەیە کاک بەڵێن کە ئەبێ بیری لێ بکەینەوە جگە لە ئیدامەدان و درێژەدان بەم بارودۆخە، جگە لە کودەتا، جگە لە شەڕی ناوخۆ، ئەویش ئەوەیە ئیمکانە عێڕاق دابەش بێت بەسەر سێ هەرێمی فدڕاڵیدا و لە چوارچێوەی عێڕاقێکی یەکگرتوودا ئەم سێ هەرێمە کاروباری خۆیان ببەن بەڕێوە. وەک بەڕێزتان لەیادتانە لە ساڵی 2005 بوو عەبدولعەزیز الحەکیم داوای هەرێمێکی شیعەی کرد کە لە نۆ پارێزگا پێکهاتبوو. چەند ساڵێک دوای ئەوە لە 2011 بەسرە داوای هەرێمێکی سەربەخۆی کرد. هەر لە 2011 پارێزگاکانی دیالە، سەڵاحەدین، ئەنبار هەر یەکەیان بە جیا داوای هەرێمێکی سەربەخۆی کرد. کەواتە واریدە عێڕاق ببێ بە سێ هەرێمی فدراڵی هاوشێوەی هەرێمی کوردستان و بتوانن لەم چوارچێوەیە کارەکانیان بەڕێوە بەرن. باشە دکتۆر ئەڵبەتە وەکو جەنابیشت ئاماژەو پێکرد حکوومەتی داهاتوی عێراق حکوومەتی پێکاتەکان دەبێ کورد شیعە هەروەها سنە ئەمە ئەمە شتێکە ینی وەکو بڵێ ئەگەرێکی زۆر بەهێزە بەڵام ئێمە ناتوانین ینی چاو لەوە پۆشین لە ناو شیعەدا کۆمەڵێ ناکۆکی ئێجگار گەورە هەیە، بە هەمان شێوە لە ناو سوننەکانیشدا، ماڵی کوردیش بە خۆت دەزانی یانی ماڵێکی پەرتەوازەی شپرزەیە لە ئێستادا. چۆن دەتوانرێ ئەم حکوومەتە بەڕێوە ببرێ هەر لایەنێک کە بچێتە بەغدا بە ناوی هەموو پێکهاتەکەوە قسە بکا ئیتر هەر لایەنێک بێ. بارودۆخی شیعە لەو ناحیەوە لەگەڵەوەشا کە پەرتەوازەن و تەوەجوهات و ئاڕاستەی جۆراوجۆر هەیە، لەوە شانسیان هەیە یان بەختەوەرن بەوەی کە مەرجەعیان هەیە. و لە عەینن کاتیشا نفوزی ئێرانیان بەسەرەوەیە. لەبەرئەوە کاتێک کە ئەم ناکۆکی و پەرتبوونە دروستەبێت، دەستێوەردانی ئێران، تەدەخولی مەرجەعیە کارێک ئەکا کە ئەم ناکۆکیانە چارەسەرەکرێت. ئەمما بە نسبەت هەرێمی کوردستانەوە بە بڕوای من پارتە سیاسیەکانی کوردستان ئاستی تێگەیشتنیان بۆ یەکگرتنی هەڵوێستی نیشتیمانی بۆ پرسە چارەنووسسازەکان لە بەغا هەڵوێستێکی بە گشتی یەکگرتووە ئەمێنێتەوە سەر سوننە کە بەڕاستی ئەوان زۆر پەرتەوازەن و لە عەینن کاتیشا بێ ئاڕاستەن و بێ سەرپەرشتیکارن. با ئێمە بگەڕێینەوە بۆ بۆ چەند ساڵێک لەمەوبەری ناو پەرلەمانی عێراق چ هەڵوێستێک هەبوو فراکسیۆنەکانی پارتی، یەکێتی، نەوەی نوێ، بزوتنەوەی گۆڕان وەکو هەڵوێستێکی هاوبەش هەبووبێ لە نێوانیانە یا با بڵێین هەر هەمویان ئەو ئەم فراکسیۆنانە بە یەک هەڵوێستەوە یا بە یەک بەرنامەوە کاریان لەسەر کردبێ؟ بەڵێ بە نسبەت بودجەی بەشی هەرێمی کوردستان لە بەغا، کتلە و فراکسیۆنە کوردییەکان زۆر بە جوانی کاریان لەگەڵ یەکتری کردووە و هەڵوێستێکی کوردستانیانەیان هەبووە لەگەڵ بەغا. ئەمە بە بڕوای من نموونەیەکی جوانە و توانیویانە کاریگەریان هەبێ لەسەر بەغا بۆ ئەوەی بەشی بودجەی هەرێمی کوردستان دابین بکرێت، تەبعەن دوای چەندین بەربەست و عەزێتدان و عەرقەلە. دکتۆر با بڕێکیش قسە لەسەر دەستێوەردانی دەرەکی بکەین، جەنابت ئاماژەو بەوە کرد کە کۆماری ئیسلامی ئێران یانی کاریگەری هەیە بەسەر لایەنە شیعەکانەوە، ئەی ئەی وڵاتانی تری ناوچەکە تورکیا بە نموونە ئەمانە چەند چەند دەستێوەردانی دەکەن لە لەم هەڵبژاردنەدا ئەگەر ئەگەر بێت و دەرفەت بۆ ئەو دەستێوەردانانە هەبێ کەواتە هەڵبژاردنەکە هەڵبژاردنێکە هەر لە ئێستەوە بڕیاری لێدراوە نەک ئەوەی ڕۆژی یەکشەممە کە دەنگدەر دەچێتە سەر سندوقەکانی دەنگدان و ئەنجامەکە ئەو بڕیارە بێ کە خەڵک داوێتی. بە بڕوای من دوو ئەکتەری سەرەکی هەن لە عێڕاق، ئێران و ئەمەریکا و دەرەنجامی هەڵبژاردنەکەش دەری ئەخا هەڵوێست و ئاڕاستەی ئەوان چۆنە بێت بۆ پێکهێنانی حکومەت. بەڵام لە عەینەن کاتیشا ئێمە ئەزانین کە ئەمەریکا هەڵوێستی بەرامبەر بە هەرێمی کوردستان چۆنە، بۆ نموونە لەسەر سێ تەوەر کارەکا ئیستە بۆ ئەوەی هەرێمی کوردستان هەرێمێکی بەهێز بێت لە چوارچێوەی عێڕاقێکی دیموقراتی فیدراڵی یەکگرتوودا. ئاڕاستەی یەکەم ئەمەریکا هەوڵەدات کە هێزی پێشمەرگەی کوردستان چاکسازی تیا بکرێت، ڕیفۆرمی بەسەرا بێت و یەک بگرێتەوە. ئامانجی ئەمەریکا لەمە ئەوەیە کە هەرێمی کوردستان بتوانێ پارێزگاری خۆی بکا لە هەر هەڕەشەیەکی دەرەکی و ناوەکی. حاڵەتی دووهەم، ئەمەریکا هەوڵەدات لە هەرێمی کوردستانا ئابوورێکەی فرە بکا، فرە سەرچاوە بکا و حکومەتی هەرێمی کوردستان هان ئەدات کە بتوانێت بژێوی و ئابووری خۆی خۆی بیبا بەڕێوە و بتوانێت لەسەر دوو پێی خۆی بوەستێت. حاڵەتی سێهەم، ئەمەریکا هەوڵەدات لە هەرێمی کوردستانا تەوەجوه و ئاڕاستەی حکومەتی خۆجێی و دروستبوونی حکومەتی خۆجێی نەیەتە کایەوە، بۆیە هەرێمی کوردستان پەرت پەرت نەبێ و یەکپارچە بێ و بە هێزەوە بتوانێت بە یەکگرتوویی ڕووبەڕووی ڕێگر و عەرقەلە و تەحەدیاتەکان ببێتەوە. بە بڕوای من تا دەرەنجامەکان دەرنەکەوێت تەدەخولاتەکان وازح نابێت، ئەگەر بێت و خەڵکێکی زۆر بەشداری ئەم هەڵبژاردنە بکات و دەموچاو و کوتەل و گروپی تر داخڵ بن بە پەڕلەمانی عێڕاقی، لەو بڕوایەدام پرۆسەی پێکهێنانی حکومەت مومکینە درێژتر بخایەنێت. چۆن ئاماژەم ما بە 2018 کە بۆ نمونە پێنج مانگی خایان، ئەم پرۆسەیە درێژە بێتەوە لەبەرئەوەی دروستکردنی ئیتیفاق و تێگەیشتن لە نێوان گروپە جۆراوجۆرەکان تۆزێ ئاڵۆزترە بێ. ئەمما ئەگەر بەشداری کەم بێ و هەر هێزە سەرەکیەکانی عێڕاق بەشدار بن ئەوە مومکینە حکومەت زووتر پێک بێت و زووتر دەست بە کاروباری خۆی بکات. دکتۆر ئاماژە تەنها بە ئەمریکا و هەروەها ڕۆڵی ئێران کرد لە عێراقدا ئەی بۆ تورکیا چۆن یعنی بە تایبەتی لەم لەم یەک دوو هەفتەیە ڕابردوودا کۆمەڵێ سەردانی کەسایەتیە گرنگەکانی سوننە بۆ بۆ تورکیا هەبووە یعنی پێت وا نییە تورکیاش بتوانێت ڕۆڵ بگێڕێ یا کاریگەری هەبێ بەسەر دەنگدانەوە لە عێراقا؟ مومکینە تورکیا بە حوکمی ئەوەی کە موسوڵمانن و سوننەن بیانەوێ کاریگەریەکیان هەبێ بەسەر سوننەی عەرەبەوە ئەو سەردانانەش کە جەنابت ئاماژەی پێ ئەدەی زیاتر لەگەڵ کەسایەتیە دیارەکانی عەرەبی سوننەوە بووە مومکینە ئەگەر سوننەکان دەنگ بێن و مومکینە تورکیاش ڕۆڵی خۆی بگێڕێت لە پشتگیری کردنیان و داکۆکی کردن لێیان، بەڵام تا ئیستە ئێمە تورکیامان نەبینیوە بەو شێوە زەقە بۆ نموونە تەداخول بکات لەو کاروباری هەڵبژاردن یان لە دەرەنجامی هەڵبژاردنەکانا. زیاتر ئێران بکەری سەرەکی بووە و ئەمەریکاش تەسەورەکەم چاوەڕوانی دەرنجامەکان ئەکات ئەگەر بتوانێت بە ئاڕاستەیەک پرۆسەی پێکهێنانی حکومەت جێبەجێ بکات. وەک وتم ژمارەی دۆستەکانی ئەمریکا لە بەغا ماون، بەڵام لەوە ئەچێ ژمارەیان لە کەمبوونەوە بێ و بەرەو کەمبوونەوە ئەچن. بەڵێ دکتۆر دەگەڕێمەوە بۆ لات، لەناو عێراقییەکاندا دابەشبوونێکی بەرچاو هەیە لەسەر ئەگەر و نەگەری دەنگدان لە هەڵبژاردنەکەی ڕۆژی یەکشەممەدا و هەریەکەشیان بیانووی خۆی بە ڕەوا دەزانێ بۆ دەنگدان یان دەنگنەدان. اكو مشاكل بالبلد کێشە هەن لەم وڵاتەدا کە وەها دەکەن هەڵبژاردنەکان نادیموکراتیانە بن، وەک بوونی ئەم هەموو چەکە لە دەرەوەی دەسەڵاتی دەوڵەتدا. هەڵبژاردنێکی ڕوون نییە و نامەوێت لەم تاوانە تێوە بگلێم. من هەڵبژاردن بە تاوان دادەنێم. نازانین چارەسەر چییە چونکە هەموو ڕێگاکان داخراون. ئەگەر بمانەوێت وڵاتەکەمان بنیات بنێین یان داوای مافەکانمان بکەین ئەوا پێویستە بەشداری لە هەڵبژاردندا بکەین. چونکە دەتوانین بەدواداچوون بکەین لەگەڵ ئەوەی دەنگمان پێداوە و پێ بڵێین دەنگمان پێ داویت و دواتریش پێ بڵێین هیچ سوودێکت نەبوو بۆمان هەربۆیە لە هەڵبژاردنی داهاتوودا دەنگ بە کەسێکی تر دەدەم بەڵێ پێویستە بەشدار بین تا پرۆسەی دیموکراسی بەردەوام بێت. پێشدەچێت ئەنجامەکانی هەڵبژاردنەکەی ساڵی 2018 ی عێراق لەسەر هەردوو ئاستی ناوخۆ و نێونەتەوەییشەوە پەسەند نەبووبێ، وەک یونامی دەڵێ بۆ ئەم هەڵبژاردنەی ڕۆژی یەکشەممە لایەنە سیاسییەکان و کاندیدەکانیش ئەرکێکی گەورەیان لە ئەستۆیە. دەتوانم پشتڕاستی بکەمەوە نەتەوە یەکگرتووەکان لەو بڕوایەدایە هەڵبژاردنەکانی ئەم مانگی دەیە جیاواز دەبێت لە هەڵبژاردنەکانی ساڵی 2018. پێویستە جەختیش بکەمەوە لەوەی گرنگ نییە چەند ڕێوشوێنی تەکنیکی گیراونەتەبەر، بەڵام ڕێگەگرتنی بەکۆمەڵ لە هەوڵدان بۆ سەپاندن یان دەستکاریکردنی ئەنجامەکانی هەڵبژاردن دەکەوێتە سەر هێزە سیاسییەکان و کاندیدەکانیش، ئەوە کەوتووەتە سەر ئەوان کڕینی دەنگ و سەرکوتکردنی دەنگدەران و کارە نایاساییەکانی تر ڕابگرن. نەتەوە یەکگرتووەکان جەخت دەکاتەوە لەوەی ئەگەر عێراقییەکان گۆڕانکارییان دەوێ، ئەوا هەڵبژاردن میکانیزمێکە بۆ ئەو گۆڕانکارییە. Boycotting the elections will not solve بەشداری نەکردن لە هەڵبژاردندا هیچ شتێک چارەسەر ناکا، بە پێچەوانەوە ئەگەر دەنگ نەدەیت ئەوا وەک ئەوە وایە پشتیوانی لەوانە بکەیت کە تۆ لەگەڵ هەڵوێستەکانیاندا نییت. دکتۆر محەمەد هەر وەکو جەنابیشت دەزانی یانی زۆرێک لە لایەنە عێراقیەکان ئەگەر لەسەر ئاستی تاکیش بێ یانی ئاماژە بەوە دەکەن کە بایکۆتی هەڵبژاردن دەکەن نایانەوێ بەشدار بن لە لە دەنگداندا چ میکانیزمێکی تر هەیە لە عێراقا بۆ گۆڕانکاری بێجگە لە هەڵبژاردن؟ بەڕاستی وەک جەنابت زانی لە 29 نۆدا ئەو پەیامەی کە لە ئایەتوڵا سیستانیەوە دەرچوو بابەتی. بایکۆتکردنی تۆزێ سست کرد. من تەسەورم وایە پێکهاتەی شیعەی عێراق کە زۆرینەن بەشدار ئەبن و ئەو پەیامەی ئایەتوڵا سیستانی کاریگەری ئەبێ لەسەریان. بەڵام لە عەینەن کاتیشا ئەگەر ئاڕاستەی هەڵبژاردن جێبەجێ نەکرێت کە ئاسانترین و چاکترین ڕێگایە، ئیحتیمالاتی تر مومکینە بێتە پێشەوە و لەوانە بۆ نمونە میلیشیای حەشدی شەعبیت هەیە ڕەمە بتوانێت هەندێک کردەوە بکات، لە پێشەوە ئاماژەم پێدا ئیحتیمالاتی کودەتا هەیە، ئیحتیمالاتی شەڕی ناوخۆ هەیە، ئیحتیمالاتی ئەوە هەیە کە عێراق ببێ بە سێ هەرێمەوە. بەڕاستی باشترین بژاردە بژاردەی هەڵبژاردنە، وەک جەنابیش دەزانی لە مانگی حەوتا بوو تەیاری سەدری ئاماژەیان بە هەڵنەبژا بە بایکۆتکردن دا، بەڵام ئەوە بوو دوایی بڕیاری بەشداری کردنیان نا. لەبەرئەوە من هەر تەسەورم وایە کە سیناریۆی یەکەم دووبارە ئەبێتەوە ئەویش هەڵبژاردن دەکرێت و حکومەت دوای ماوەیەکی دوور و درێژ پێک دەهێنرێت، بەڵام وەک وتم تاقە گۆڕانکاری لە جیاوازی 18 بازن و 83 بازنەکایە کە موحتەمەلە مەجال بات بە کەسایەتی نوێ و ڕێکخراوی نوێ کە باشە بێنە ناو کزبوونی گۆڕەپانە کزبوونی سیاسیەکە. ئەو ئەو بایکۆتە دکتۆر لە هەرێمی کوردستانیش کز بووە یا لە ناوچەی عەرەبی سوننە نشینە لەوێش هەر بە هەمان شێوە کز بووە یانی ئەگەری ئەوە هەیە لە هەرێمی کوردستان و لە ناوچە عەرەبە سوننیەکاندا ژمارەیەکی بەرچاو خەڵک بەشداری لە هەڵبژاردنا بکەن؟ من بەڕاستی کە کە لە ناو خەڵکام لێرە لە هەرێمی کوردستان بەڵێ گوێ بیستی ئەوە ئەبم کە هەندێک خەڵک ئەڵێن تاقەتمان نییە و بڕوامان بە پرۆسەی سیاسی نەماوە بەڵام لە عەینەن کاتیشا من دڵنیام کاتێک کە مەوزوعی بەشداری کورد لە عێڕاقا دێتەوە و مافە ڕەواکانی گەلی کورد، زۆربەی گەلی کورد ناتوانێت خۆی دابڕێت لەو هەستە، لەو ئینتیمایە، لەو هەستکردن بە بەجێهێنانی واجبە. ئەمە لە لایەک، لە لایەکی تریشەوە ئەندامانی پارتە سیاسییەکان بە دڵنیاییەوە بەشدارییەکی بەرچاویان ئەبێت، بەڵام وەک بە بەڕێزتم وت بەپێی ئەم ئامارانەی کە لەم بەینە دەرچووە تەسەورەکرێت بەپێی یەکێک لە سەر ئەژمارەکان کە تەنها 29% ی دانیشتوانی عێراق ئەمجارە بەشداری هەڵبژاردن بکەن، بەڵام وەک وتم ئەمە موجەڕەد لەسەر ئەساسی لێکۆڵینەوەیەکە، ئەم ژمارەیە مومکینە زیا و کەم بکا. دکتۆر زۆر بە کورتی پێمی بڵێ هەڵبەتە لەسەر ئاستی عێراق بە گشتی و لە هەرێمی کوردستانیش ینی بە تایبەتی کۆمەڵێ ڕاپرسی کراوە لەسەر ئەنجامەکانی هەڵبژاردن ئایا ئەنجامەکانی ئەو ڕاپرسیانە جێی متمانەن یان نا؟ بەڕاستی ئەشێت جێی متمانە بێت ئەگەر ئەو کەسانی بەشدار بوون دڵنیا بووبن لەوەی کە کەس نازنامە و ناویان نەزانێت یان نەزانرێ کێن بەڵام لە حاڵەتێکا ئەگەر کەسێک دڵنیا نەبێ لە بەشداربوون یان دڵنیا نەبێ کە دەنگ بە چ لایەنێک ئەدات و بزانێت کە ئەزانن کێیە، مومکینە زۆر ڕاستگۆ نەبووبێت لە وتنی وەڵامەکەی. وەڵامەکانی. دکتۆر زۆر سوپاست دەکەم بۆ بەشداریت لە بەرنامەی ئەم هەفتەی چاوی واشنتندا، سوپاس و پێزانینم. زۆر سوپاس کاک بەڵێن. هەڵبەتە ئازیزانم سوپاسی بێ پایانم بۆ ئێوەی خۆشەویستە کە تا ئێستە لەگەڵماندا بوون تا هەفتەی ئایندە و بەرنامەیەکی نوێی چاوی واشنتن ڕێز و خۆشەویستی ستافی بەرنامە هەروەها هی خۆیشم بەڵێن ساڵح پەسەند بفەرموون هەر لە خۆشیا جێتان بێڵین.